همی شخص لسر اوکن که خنو با کلتور بکین لای خو من هاو شی ولات پیش کو تو کان بلان بو ام بابت پیوس من بو کله تمنی کی منالی و ام منال آشنا کین بو چی رو کان بو گو ورانی ک تایبت به دنیای منالان ل تاسترین کارو چالاکی دزگای مروی ماما که اوان همیشه لهولی اوان او بابتانی که بو امر کومل گاگرین به اوان کار لسر او بابتانه بکن یک گلا کارو چالاکی کان دزگای مروی مام اویش او بو گشتي خونچا اذن بو ناچکانی کوردستان انجام دادن که اتوانن مناله چاو گشکانی ناوچه جواز کانی کوردستان شهر و شهرش کانی کوردستان توانن بو نمونه سودلم بابت ببینن بو اویکا ورتر لسر ام پروژه گفتگو بکنو هم ای و هم ای مجزانی یعنی زیادتر لسر ام بابتا ورگرین ایسا زور و خوش حاله میانداری برایز هر دی سمیر من کردو که برایز یعنی تیم لیدری گراکن فرمون کار کرده بانی باشته به بخیر بکرده فرمون بانی باش به بخیر بیست شوان سپاس بایو به هوا همیشه باش بی که کرده همیشه با بردام دستگاه مروی ما لحولی او او بابتانی که بو امروی کوملگا گرنگ به کار لسر او بابتانه بکد یکی گلا کار و چالکی کن تان او بویستو تانه پروژه بکن بو مندالان لناو چه جیوازکانی کردستانه گر زنیاری ورسر من بیت لسر ام پروژه خود گشتی خونچه و آدان مبزلم پروژه چیم زور سپاس سپاس بو بسر کردنویا طبعا حتما هر پروژه که یکی بزات وکو خو ما نزانی لکو ملگای ایمه یا کشی کمی خوی نوه یا خود نبو با کلتور و چند گرن که شوین یک مثلا دزگای مروی امام دستی کدو بم کارا گرنگا گرنگ اعلامی که زورج لپرشتی بیتو مثلا همو کس اشنا ببن پروژه حتما ام گووارا بررس که کوراز نسرکیتی خاتو گشا که همه خوان امتیازی ام گوفاره بلانه اما که گروپی که چوار کسین که نیونر من لگلایا لکتب خانه گشتی سردانی تواوی کوچه و کولان و شهر و دیو دهاتکانی کردستانی باشور اکین بابلین و ام گوفاره گوفاره که بابلین گشتی که دو هاوری کرده بناوی خونچه و آدان هر گوارکش بنای گشتکی خونچه و آدان ویا بو ناوچکانی کردستان هر منداله که ام گواره بخوینه تو کوه لگل ام دو مناله گشت که هر جاری بوشونی که کردستان مثلا لجماریه که که ساکه گوارکه من جماریه که لبلاو بونه ویا و بشه که زوری باشور من کردو و بابلین دفری راپرین گرمیان مثلا حلبجه شهید و منطقه کویا شهر باجری سخت که امانا به بجنه بولن گوواره که سردان ما کردون حتما پلانی که من هیه که بو شوینی کشی برین گوواره که کلتوری میجوی جغرافیه که ام منالی مثلا ام سردمه اناسینه با کلتوری کردستان و میجوی کردستان بداخو که ساکه ایما کمتر شهر زایمان هیه لو باره گاته توانی بلین نارو که گوواره که جواستر نو کارانی که پیشتر بو منالان کراوا او نارو که کلنو گوارکا رو اداد یا خود او بابتانی کلنو گوارکا خوان بینیو تو خوان لچه ابینو حتما طبعا ناخوش شیسا که من بناوی که گوراز و قصف کنم چکه گوارکی هی بره زیانه راس و سپاس یکمو تی سر پشکیلوی هرچی یک بلی چایی ما چکمو با امیدم همیشه سرکوتو بی و کارشی گرنگی لأستو گرتو و ایمش بیویست که که پال پشتی بینو به همو معنو ام گوارا حتما جاواسترا من حزا کم یک نمونه بینی نوا لسر کون که فیلم کارتونی نیل سابو جاره بله دلیم زورین من بینیم حتما یعنی که لو فیلم کارتونانی که زورترین مثلا امجیلی خوما بابلین بینیم مانا طبعا فیلم کارتونی که سویدیه ام کشی چی چاره سر کرد منال لو سردمی سویدا جغرافیای سویدی نه ازانی اونو سرگی هاد مثلا نیلزی نوسی نیلز و مورتون و بابلین کومل قازه که هر جاری سفری هنگر با شهری که سوید لرگه ام فلم کارتونه و
منالەکانی سوید هەمویان بە بڵێ ئاشنا بوون بە جوگرافیا و کێشەی جوگرافیای بۆ مناڵی ئەو سەردەمی سوید چارەسەر کردو و خاوەنی خەڵاتی نۆبڵیشە و ئەم ئیشەی کاگەورازیش هیچ کەمتر نییە لەوە یعنی ئەبێ بەرزی بنرخێنین بەڕاستی و بەتایبەت مەسەن دەستگای مرۆی مام کە پاڵپشتی ئەم گۆڤاری کردووە گەشتێکە مناڵ ئاشنا ئەکا بە و پارچەکانی کوردستان بۆ نمونە لە عادەتی یەکەما کە شارێکی دێرینمان هەیە ناوی حەسەن کێفە حەسەن کێف مەسەن مێژۆکەی 12000 ساڵ پێش ئێستەیە و ئێستاکە بەداخەوە کەوتۆتە ژێر ئاوە لەبەرەوەی دەوڵەتی تورکیا سدێکی دروست کردووە ئێستا ئەو مێژۆ 12000 ساڵی کە هەمانە لە ژێر ئاوایە کە ئەمانە مەسەلەن بۆ منال ڕوو نەکرێتەوە کە ئێمەش خاوەنی کلتورێکی دەوڵەمەن و خاوەن مێژوویەکی دەوڵەمەن و جگە لە مەسەلەن ئەوانەش باسی زمانەکانیشمانەکە کە ئەوان کرمانجن ئێمە سۆرانین و قسەمان مەسەلەن شێوەزارمان جیاوازە زۆر باشە کاکردی قسە لەسەر ئەوە بکەین بەدەنگەوە هاتنی مناڵان چۆنە بۆم گۆڤارە چونکە ڕەنگە زۆر کات لە ئێستای مناڵ کەمتر بۆ نمونە سەرقاڵی ئەوە بێ کە گۆڤارێکی بەدەستەوە بێ و تەنانەت ئەگەر خوێندنەواریشی نەبێت بۆ نمونە ئێشتانە چوو بێتە قوتابخانەش کەمتر ئەوەی بەدەستەوە بینن کە سەیری وێنەکانیشی بکات تەنانەت ڕەنگە زۆر کات بە دیار ئامێرە زیرەکەکانەوە دابنیشن کەواتە ئێوە لەم گەشتانی کە ئەنجامتان ناوە فیدباکی مناڵان چۆن بوو بۆم گۆڤارانە حتما طبعا هەموو هینەکانی هەیە هەموو لایەنەکانی هەیە تیای بووە مەسەلەن لە کۆڵانم وەکو تیم لیدەری مەسەلەن گەڕۆکی ئەو گەشتە و سێ هاوڕێکەشمان لەگەڵایە لە جگە لە خۆمیانی چوار کەسین کە ئەڕۆین مناڵ هەبووە مەسەلەن مۆبایلی پێبووە ئەنی ڕۆشتم ئۆتۆمۆبایلی و باش ئەتوانم قسە لەگەڵا بکەم مۆبایلەکەی پێبووە دوسێ جار مەسەلەن داوام لێکرد وتم ئەی گوێ لە من ناگری باسێکی گەشتەکەی خونچەوە ئادانە بۆ بکەم مەسەلەن مۆبایلەکەی لابردووە و لە ژێریشەوە هەر خەریک بووە و چۆن بڵێ لەتێکی گوێی بۆ من و هەموو کامل جسمی بۆ مۆبایلەکە ئەمەمان هەیە و نمونەی کەشمان هەیە چوینە منتیقەی کفری لە کۆڵانێکا گۆڤارمان دابەش کرد ئێتر ئەو گەڕەکەمان بەجێ هێرشینە شوێنیشکە لاینیۆ ڕۆشەوە بوو مناڵێک فەقیرە بە پاسکیل دوامان کەوتە بوو هەتا هات دو سێ دەقی ئەوڵی هەر بەس هەناسە بڕکی بوویت جا ئاواشێکرد هەنێ تۆی قسە بکەتم بەسەر چاوەبلفعلکە ئەوەشمان هەیە و ئەو نەوعیەتەش هەیە بەڵام مناڵ زۆر پێشوازی لێکایە یعنی ئەمەیان خۆشە بەڵام گرنگە چۆن مناڵ فێری خوێندنەوە بکەین مەسەلەن هەوڵ ئەدەم من گۆڤارەکەی لای خۆشەویست کەم چۆن لای خۆشەویستەکەی ئەم گۆڤارە مەسەلەن کە ئەیبینی ئەڵێم ئەزانی شاری حەسەن کێف کوێیە ئەڵێن نە ئەڵێم ئەی ئایشەشانە ناسی ئەی یەڵمەزگوونەی ئەی مەسەلەنش مەسەلەن ئەزانی لەکیوە چین بۆ باکووری کوردستان ئەڵێن نە ئەڵێم منیش نەمەزانی بەس من ئەم گۆڤارم خوێن و بۆ یێزانی مەسەلەن یەکێک لە بەرکەوتنەکان و قسەکردنەکانم اینجا دوای مەسەلەن مناڵ زیاتر حەزی لە وێنەکێشانە ئەڵێم ئەگەر تۆم پەڕانەی ئەوەڵ بخوێنیتەوە لە ئاخیرە پەڕەکانی کۆتایی تایبەتن بە وێنەکێشان تۆ ئەتوانی وێنە بکێشی لێرە و خونچە و ئادان مەسەلەن بە ڕسم هەیە و بە سکێکی شێ ئەتوانێت دواتر مەسەل مناڵەکە وەکو خونچە و ئادانی ئەسلەکە وێنەی بکێشێتەوە و پاسەکەمان تایبەت کراوە بە خونچە و ئادان ڕسمی ئەوی پێوەیە گەشتەکەی خونچە و ئادانی لەسرە مەسەلەن کە بۆی باسەکەم ئەڵێ ها پاسەکەشمان ڕسمی خودشە و ئادانی هەرو ڤیدیۆمان ئامادەیە سابی نەرانیش لەگەڵ قسەکانی توابینەری ئەو گەشتابن کە ئێوە کردوتانە شتێکی زۆر باشە بە ئومێدین یعنی هەوڵ ئەدەین چکە بەداخەوە کە مناڵ تۆزێت دوورن لە خوێنەوەی هەنی هەوڵی تەواو تەواوەتی ئەدەین بەشتر ئەمەش کەوتۆتەوە سەر شوێنەکان خۆیان یاخود مەسەلەن دایک و باوک من حەزەکەم یەک نمونەی کە باسکەم لە ناوچەی قەڵاتزێ خاتونێکمان بینی خاتون جیهان وتی ئەمەوێ یەک عەدەدی گۆڤارەکە وەرگرم بیخوێنمە وتم زۆر باشە تەمان شەوەکەی بە تەلەفۆن قسەمان کرد بەیانی کە یەکمان بینی وتی کتێبخانەیەکی حەزەکەم بیبینی وتم بۆ کتێبخانەکانی ئێرەمان بردووە وتی نە کتێبخانەیەکی ئەهلیە ئەمە تەمان ڕۆشتین دوکانی بەڕێزێک بوو ناوەکەیم بیر نەماوە بەزە واڵەکەی خۆمە ئاماژەم بەو شوێنەی کردووە سۆپەرمارکێتە و کتێبخانەشە یعنی لە کردوێتی بە دوو بەشەوە یعنی خەڵک حەزەکە سوپەرمارکێتەکەی شوێنی ڕەفێک زیاتر بکات و مەسەلەن کاڵایەکی زیاتری تێکا بۆی خەڵک بیفرۆشێت ئەم نیوەی کردووە بەکتێبخانە بەس ئەم
بدیان رفی دروس که دکتری بکتیب خانه. هر زور زور. طبعا من که بینیم زور دل خوشم با تلفن قسم نگل آکل لیوی نبود. وتم شتی شو من هنا و طبعا او بشی من علانی شی هیا. و اما عددیک من بود آنا. ایشی او کرد چیه مثلا کتاب آدا با قرض بتو با پرج نه. بس نه وقتا نوسیه من یک لات بیتو بوی اگر رنی تو. بس حزک خالق فیری خوب خو نو بکه. لو گرینگتر مثلا با تمنی گوره کتاب خانی بشی منالانی هی منالی گرکا کن مثلا آماده خویم فیری خو نو آکا که مثلا گرینگ لهم کلانه که کسی کی واهبه لهم شارکه دوستی کسی واهبه چون که بتاقی تنها به من نکری به تو نکری بگو من که گلرگا کانی اوی که اما برداوم جختی لسرکه نو که خو نو کری با کلتور من یکی گلرگا کان بگو من امر گه ابد حتما کاتی کسی اجش تکی تر اکره لتنیش تو کتاب کانیشی بچاوک اکره کات هر ده بو نوسین بو منال رنگ کمک گران بله تا اوی کن نوسره نوسیم با گوره کن بنوسه پیوستی با زمان کتای بده پیوستی با هیکا تو بطاعتی بتوانی بچی تا خیالی منالکو اولم گو باره چون چونی رچاوی ام بابتا تان کردو با اوی کم نال خوینی و بطاعتی بچی تا نو بابتا کنو طبعا ام گو باره بابلین ده تمنی هشت نو سال تا وکو بابلین پانزه او تمن دیاری که کاتوانی بخوینه تو بلام حتما من او منالانه بیا بجناکم که تمنیان لو بچوکتره و دید داوای گوواری کم لیه که مثلا تمنی شش ساله حوز ساله که جاره نتوان توانه خوان نوی نیه بلام تر پیل مالیم بی با بودای کد بید با مثلا باباو کد با بی خوانه تاو بود و بود چی که تاو و او منالانه که مثلا زمانی گوواره که زمانی که زور ساده با منال نسره مثلا با نمنا زانیاری لسر گوره در هنری کرد یا مزگونه مثلا پیمانه لکه خلچی باکوره مثلا هر جارم گواره تایبت کراوه با منطقه یک مثلا لوی یما کسایتی ناو دارکانیشه جگل میجو کلتور منو چی چی آنه مثلا ایشوشانی تیه لگل یا مزگونه زمانه که ساده یا مزگونه اناسه ازانه که در هنری فیلمه ازانه که مثلا خلاتی که گوره بردوه و با باوکی سینمای کردی ناسراوه و عایشهشان به همان شیوا و که اچه تا قاولتی که اچه نه نخون به زمانی که ساده نخورد نکه مثلا نسرا و که اچه حسن پاشا قرز نیه با منال و دواشم لیه کردون و تو ما اگر لهشتیک زانی تان تین آگن اتوانن کسی گوره ترتان آگا دار کن بلین اما واتای چیه اکویتا کیوا اتر منالکان الان وعد اتر نازانم باشا کاواتا اوی که لسر شانی ایوه لکاتی گشتکتانا بوشنانا انجامی این بلام تا چند گرنگ دیکو باقی کنی شوکر و پاپشتی که تاوی او بن که براستی لطمینی که منالی و خن نو للای منالا کنی خوشه ایست کنم چون که رنگ تو چند خوله که هی کم لگل او منالای بانمونه کد و سر بری بلان دو اترو دیکو باقی که بدری جای روشه که لگل منالا کنی ابن او تا چند بانمونه به دیکو باقی که شلن که هاوکاری که سری که منالا کنی ابن لو بابتانه زور شوین هەیە کە چین تەنها مناڵەکان لە دەرەوەن ئێمە ناتوانین لە دەرگا بین تۆزێ ئەمەیان چۆن بڵێ قرسە و لەوانێ مەسەلەن حاڵەتی تایبەتی ئەم ماڵە هەبێ لەوانێ نەخۆشیان هەبێ یاخود لە ماڵە بن و گەشتەکەش زۆر زۆر دوور و درێژ ئەبێت و لەبەر ئێمە چیەکەی مەسەلەن کۆڵان بە کۆڵان ئەگەڕێین هەتا وەکو مەسەلەن مناڵێکمان دەستەکەوێ واتە ئەوە نییە بۆ نمونە ماڵ بە ماڵ بگەڕێنەوە ئەگەر بزانن مناڵیان هەیە نا بڵێن ئەگەڕێین بزانین مناڵ لە شوێنێک لە دەرەوە بێ ئێمە ئاچین بۆ لایەن سوتفاکە مناڵەکە خۆیەتی لە دەرەوە سوتفاکە دایک و باوکی ئاگای لێ سە خۆشترین شت لەم گەشتەیە مەسەلەن باوکی گوتی تخوالی لکورکان تو را با بایتر موبایل و کار نیه. ایوت من ام جاره بینیم متا وقت جاری که مثلا نی بینیم و آنکه تو تصور خود که ساعتی بودنی و بالفعل دیکو باکیش به تعقد بون لذور بکاری نمی موبایل آمری زیاد با من علاقه نیان و گرینگ خویان زیاتر گرینگی پی بن هر دایکی هر باوکی که ببینیم مثلا کدین الان ام گوواره باسی چه کنن حتما حقی خوش یعنی بدواداتونی باب کن چکا کس نازانه لعنه مثلا تیمی که بید شتک بلاو کاته و نیم من زور زورم پی خوشه که او دایکو باو کنه با دواده چونه کن که بایم باسه که مو آنه زوری هم پی خوشه که مثلا گوواری چی وا بردسی هم کتوه تیایتی من علاقی لیوه نیم پیاوی که یا خود مثلا من سوزه فروش مثلا بقال هبو که بس سیاره گره که گره ایوی توانمش منال میتوانم گوواری گورگرم
اما خوشا يعني بس پیوستی با پالپشتی زیاتره باش کاکرده لگل برداوامی گوارکه و جمارکانی تری که برداوام بو بنیاز ناروک که همان ناروک بکل استاهیت یا خود هیچ بابتی که جاری کرای و تره او بیتان لکردو تاو که لناروکی گوارکه بوی زیاد کن اویان که گو راز زانه او نو سری گوارکه او بلام اون دی زانیاریم لسر هبه هر جاری لسر پرچه کشونی که کردستانه کردستانی هر چهار پرچه بابلین بونمونه او کسانی که او سردانیان نکن او منالانی که یا خود او روشه بونمونه نهات بیت نداره و ام گوفاره ام بردز نبو به ایسا گرده که باو که بینری ام برنامه بی و بیوید او گوفارانه بکرد و منالکی لیکی شوینه که دیاری کرا و یکم گوفارانه بردز بیت حتما ایما که اچین شوینه گلوانه من منالک ببینم با جماره یک سودمند بو بیوید گوفاره که ماو بی بلام لانه جماره دو سی و چوار و پینج و تا آخر نگات دستی امناله بلام رنمایی چی اکین که اما با هر جماره یک پروردی او ناوچه و لگل کتیب خانکانی همون عددکانی لی ابه مثلا پیمو تو اگر با دستی لعد نبه اتوانی بچی با کتیب خانه لیو وری گری اگر با قرزیش بیا بایان بگرنی توا چکا اما بریکی زیادر من دا بوان مثلا دو بیستو سو آنه نیا زیادره اتوانی مثلا لیو وری گریه تو بیخوینه تو یا لانه چانسی هبه عدد کان زور به مثلا دیاری یک با دیاری ور بگریه بلام اما هم لان حکوم یکان من بسر کردو تو که ابی اوی کتب خانی لیبه حتی وکو دیو دی هاتا کانیش استا لمنطقی دفری راپرین تقریبا جگل ناوندی رانیا دوانزا کتابخانی که هبوا با دورو پشتا بنگرده مثلا قلاتزی چند شاری چند دیو دیهاتیش که بشی آنش عدد من نردوا یعنی او نیه بلی بس بو سنتر بیتو تواو هول ادین یعنی بیگینی ندست مثلا زورترین باشه استا گشتکتان بس بو شر و شر و چکانه یعنی ناو پاریزگاه که نیشا کردو تانه لیسته ناو پاریزگاه بس هلبجی شهید روشتین و پلان من هی لا ایندا ان شاء الله بو هولیریش بروین و حتما لنا شهر سلیمانی شاکا کاری تایبتی لسر اکین بلام ام زیات مثلا او یک سکراوا خوشترین شت او یک بگیت لای منالک للادی تورست اوان بس کیتو اوان مثلا اوان کلتورن بابلین اوان دیرین ترن اوان سرچاوی دروزبونی شار و حضارت مثلا اما لشاخ و لدیو اینجا هاتون بو شار و ایساگ مثلا اوان بداخو منالی دیکان کم یک بیبشن لو هنانا و زرجار ما مثلا شوان ما بسر کردو تو که منال بوا برو مالاتا که این کردو انجاو تو مانا کامیر من پی بو اما توانی بچی جوانا گاو بو سیوان مثلا بس مانا که خواه دی بخوا زور شیطه بس شما تنیش تیلی مدا بدالی جو زور چو بله باشا که اگر دبی کما لکل نوسینی گوباره که منال حزب وینکانی شکا رنگ زیادتر او سرنجی راب کشه لگل اوی که تو بیلا گوباره که که تو بو منالان بردام جماری هبه تو در کچه بگو مانا به زوریش بیلا لعنی دیزاینی گوباره که بکی تو بچه شوازه گرنگی تن بم لعنه داود تا چند چنک بابت کان بنو سین گرنگ بو لاتان به ما شوش دیزاین کی گرنگ بو لاتانو حتما وینا زور زور گرنگ یک یک لا لا نشی کردن و کان که مثلا من یکم بو یکم نالا کلا لای خوش یز به پر به پر لگل یا ارو و زور ترین وینا تی جگل نو سین اتو انم بلم وینا کان زیاتر لنو سین کان و الوانی کی زوری تی که مثلا منال کی بینه حس بس سید کردنی اکا رایک یا شب علی خویا زور باشه دستان خوش به که کرده هر لسر گشت خونچه و آجان اگر شتیگ ما به لکوتایی و تکانی خود تابتوانی بیلی سپاس تکیم سپاس بو ایو سپاس بو تلویزیونی کورسات طبعا همیشه پیشنگ بو بسر کردنوی کلتور و کاوا شانازیه بو همو کرد و لیرشو با امیدم و حتما واش ابی دستگاه مروی امام کاری زیادتر لسر او لانا کلتوری میجویان بکا که دست پیش خر بو و دلنیاشم لعین دیا کاری زور باشتر بکا چکا لگرنگ گرنگ ترا